سلاوتان لبید برزان کارزان عثمانم لستودیو کارمان لشهر سلیمانی و لگلتانم بو تاو تو کردی پرس گرم و گرنگکانی روش لچن روش رابردو دا شاسوار عبدالواحد سروچی جولا نوی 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 با سردانک چو تاران ما بس من بزانم که سردانک با چی بو و چی بون او کوبون او دیدارانی که کراون همی سردانکا گرنگی سردانوکا هم با جولا نوی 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 هم کمار اسلامی ایران چی بوا نیتکا چیه چون که زور جا لما وی رابردو در رنگ او رخنیا هم لیکیتی نشتیمانی کردستان هم لپارتی دیموکراتی کردستان گیره به باوی که دوستایتی ولاتانی هاوسی دکن رنگ زیادتی جوتی را به باوی که اوان دوستایتی که انسری کشاو با جوریک لی ملکچ کردن طبعا ما رخنیا و پاسون بو لما وی رابردو دا با ولاتانی هاوسی با دیاری کراوی و کوتم هریک لی پارتی دموکراتی کردستان و یکیتی نشتیمانی کردستان وقتی یک هزکی اپوزیسیون یعنی با دیاری کراوی جولان و اینو سردانی کماری اسلامی ایران دکات با چی و دبه چون بخوینینو حول دادم اولا با هم پرسیار بر بگرمو لپالاو دا پرسیار لسر بابتی حول بجاردن اجدکم براستی حول بجاردن من ماوی که زوره همو یواره اگل پیشکی برنامه کم دا وقتی یک پرسیار لسر بابتی حول بجاردن دا روژینم دا ببلم گمانی درست کردو چون که چند دوتره حول بجاردن دا کره اوندش دوتره که اگر فلان بابت چاره سر نکره اگر فلان کشه روی لا چاره سر کردن نبی اوار رنگ حول بجاردن دواب که ویا خود انجام ندره امشو دا مویب زنم دواب رو پیش چونکان چین لانی کم لا رویا سایکه و و اوی که پیوندی بر رکوتنی هزو لاین سیاسی کانو هیا واقسی اپوزیسیون چیه لسر انجام دان و انجام ندانی حال بجاردنیش لسر ام بابتش مبست ما که ولا مور بگرموانی و دیسان تیبینی دکریت که سرنجی کوملگاینی و دولتی لسر هرمی کردستان زقو زوره لدروج رابردو دا پلاس خارد قصی هبو پیامی هبو ولناوی دا باسی هرمی کردستان و دوخی هرمی کردستانی کرد و قصی لسر هاو بجاردن هبو بوی که انجام ندانی هاو بجاردن جوریک لبی متمانی دروس کرد و بود سلاد لهرمی کردستان دا امروش بالویزی امریکا لگل هر یک لا مسرور بارزانی و قبا طالبانی داله که قصی کرد و پیامی هبو بویان و دوای کرد و هاو بجاردن بکره چاکسازی لرخصنوی هزی پیش مرگه دا بکره که همو امانه پیامن با یکیتی و پارتی که دو هزی ده سلات دارن لگل هزکانی دی کده دمه بزنم که فشار نو دولتی کان شوینی خویان گرتو با چاکردنوی دوخی سیاسی عبوری نوعی اداردان لحرمی کردستان دا همو امانه ده کما بابت یک با گفتگو با سپاس و لگل کاو عبدالقادر سروچی فراکسیونی نوی نوی لخولی پنجمی پرلمانی کردستان که که زور سپاس با اوی که میوانی تاو توید زور سپاس که کارزان سپاس تکم زور برزان... سپاس با ایوش سپاس تکم برزانو که همیشه ایوش در فتان هیا للایوی برنامه که لطوری کمالایتی فیسبوک ده توانن هر پرسیار اکتان هبو با منی بنوسن من حول دادم که ولام تان باور بگرموانه که که دیسان سپاس تکم دمویت هر بود اسپک بود اسپ سردانی شاسوار عبدالواحد سروچی جولانوی نوی نوی با تهران با چی بو؟ بنابی خواهی گورو مهربان صلاو لا جنابت که کرزن و صلاو لا بینرانی عزیزی انارتی دیارا جولانوی نوی نوی وک هزه چی کاریگر ماوی چند سالی رابردو توانیوی تی زور بخیرائی گورب بی و برو پیش هوب چی و فراوان ببی و ببیتا عمل و امید با سرجم کمالانی خلچی کردستان و جگه سرنجی کمالگای نیو دولتی بگشتی و ولاتانی دراوسی بطایبتی و حتی عراقیش لگل دابیتن بایا سردانکی برز شاسوار عبدالواحد سروچی جولانوی نوی نوی با او با که ولاتی چی دراوسی و کو ایران بای گرنگ با که دید و تیروانین و سرنزی جولانوی نوی نوی و استراتیج و سیاستی جولانوی نوی نوی لزاری خوی و لخوی و بزانید با چونیتی حکمرانی لحرمی کردستان و دارشتنی پیوندیکانی حرمی کردستان لگل ولاتانی دراوسی و چونیتی برای بردنی حرمی کردستان
وەکو گوتم نەوەی نوێ وەکو هێزێکی مستەقبەلی تەماشا کرێ و هەموو چاوەکانیش لەسەرەوەیە کە لەداهات و جوڵانەوەی نەوەی نوێ حکومڕانی هەرێمی کوردستان بگرێتە دەست بۆیە گرنگ بۆ بەلای ئەوان کە دید و تێڕوانینی نەوەی نوێ بزانن و بەلای نەوەی نوێشەوە گرنگە یەکەم خاڵکە او برجون او علاقات ياخد او پیوندیانه لسر اساسی پاراستن و ياخد لسر بنمای پاراستنی برجون دکانی هر دو ملت ياخد هر دو ولاد به خوتن زانن ولاتانی دراوسه کارگری چی زوریان هه لسر عراق بگشتی و هرمی کردستان به تایبتی و او کارگری شان لارزی واقع دیار شهراونیه بویا نوی نوی پی گرنگه که لپال هبونی علاقاتی نیو دولتی لگل کومالگای نیو دولتی و او پیوندیانش با تیگیندنی ولاتانی دراوسه لسیاست و ستراتیجی نوی نوی با شواز و حکومرانی لحریم کردستان باشا کاکا و چی بینی بود لدیداره کدا؟ دیال کومالگ برپرسی بالای ولاتی ایران کوبنوی لگل کومالک برپرسی بالای ولاتی ایران ساس کرده بو و او کوبنوانش کوبنوی ازابی بون وکو گوتم لسر اساس و لسر بنمای برجواندی هاو باش یا خود برجواندی هر دو ولات یا خود هر هرمی کردستان و ولاتی ایران که دوازار برجواندی هاولاتیانی هرمی کردستان زور باشم کاکاوا براسی زور جار یعنی او نیگرانیان نشان دراو د صلات له هرمی کوردستان لاین کومل گاین او دولتي وجا وکو دله بزمانی ګولیش بو بیر رخنی خو یان گاندوله حکومت او حکومتداری له هرمی کوردستان دا ایرانیش نیگران لا اداره دان او نوع حکمرانی له هرمی کوردستان دروستر نیگران لا پارتی دموکراتی کوردستان او یکتی نشتیمانی کوردستان که کارزان وکو دزانی یعنی پیوندی پارتی و یکیتی لگل ولاتان زیاواز بوا پیوندی پارتی و یکیتی لسی و دو سالی رابردو لسر بنمای برجواندی حزبی و برجواندی تاچی و زور زار لسر اساسی پاراستنی برجواندی بنمالی بوا یعنی توسیر که یکیتی که حکومرانی زونی چی دیاری کراو با پیوندکانی لسر اساسی پاراستنی برجواندی بنماله چی دیاری کراو هزه چی دیاری کراو با پارتی پیوندکانی لگل هزه چی تر یا خود ولاته چی تری دراو سه لسر اساسی پاراستنی برجواندی بنماله و برجواندی حزبی با اگر پیوندکانی اوان لگل کمار اسلامی ایران لگل دولتی ترکیه برجواندی حزبی با ای وقت یک جولانوی نوی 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 انسر وکی جولانوی نوی نوی دا چه تا کمار اسلامی ایران دا بید نوی بنین چی؟ پیوندی جولانوی نوی نوی و علاقاتی جولانوی نوی نوی و کوبونوی جولانوی نوی زور دیاوازه لگل یچتی و پارتی لبروی یچتی و پارتی لدسالاتن سیرکی دسالاتی خویان، هزی خویان، پاره خویان بکر هینا و بودروس کردنی او پیوندیانا بۆ مانەوەی خۆیان یاخود بۆ پاراستنی بەرژەوەندیەکانی خۆیان بەڵام خۆنەوەی نوێ لە دەسەڵات نیە نەوەی نوێ هێزی نیە نەوەی نوێ ئابووری هەرێمی کوردستان تا ئێستا لە ژێردەستی نەوەی نوێ نیە ئیدارەی هەرێمی کوردستان لە ژێردەستی نەوەی نوێ نیە یعنی نەوەی نوێ چ بەرژەوەندێکی شەخسیە بێت بە پێچەوانەوە وەکو گوتم خۆ پێش ئێرانیش ئێمە وەک جوڵانەوەی نەوەی نوێ لەگەڵ نوێنەری دیان وڵاتی بیانی ولاد روش آوای و امریکی دانشتوین و استراتیز و سیاستی جولانوی نوی نوی من باشی کردنو تو هر حزکم او بزانی که کرزن و اوش رونتر به بو بینران یعنی به تایبت لدوای حلب جارد نکانی عراق و درکوتنی نوی نوی وک هیزه چی فراوان زماوری کاریگر زور بی جار دانشتنکان من که لگل او اتوانم بڵێم نوێنەری کۆمەڵگای نێودەوڵەتی ئەوە بووە کە دەڵێن ئەگەر نەوەی نوێ گەیشتە دەسەڵاتی وەرگرت استراتیژ و سیاست و ئیدارەدان شێوازی ئیدارەدانی جوڵانەوەی نەوەی نوێ بۆ هەرێمی کوردستان چۆنە بێت یعنی ئەوان لایەن گرنگە ڕوئیای
زولانوی نوی نوی بزنن سیاستی زولانوی نوی نوی بزنن با حکومرانی هرمی کردستان یعنی اشته چی شعراوانیه که پارتی ویچتی لسی دو سال رابردو فشل یعنی هنو لحکومرانی هرمی کردستان و اوا دیگه لکوملگای خومن دیگه لحولات یعنی هرمی کردستان کوملگای نیو دولتش او راستی ازانه ولاتانی دراوسش ام راستی دزانن و دزانن هزه چی وقت زولانوی نوی نوی هزه چی مستقبلیه هزه که لدهاتو دسلات دگریت بر دست عفوان بویا بلاین و گرنگا که بزانن رؤیای نوی نوی و سیاستی نوی نوی و تیروانینی نوی نوی با حکومرانی و شوازی حکومرانی لحریم کردستان چون و چون ام سیاست دارجه و چون پیوندی حریمی ریکخا و چون پیوندی نو دولتی ریکخات ایما نمان شاردوتو که ایما بلامان و گرنگا که حولاتیانی هرمی کردستان لخوشگزرانی دا بجین لباردوخه چی آرام دا بجین سقامجیری امنی هبه و سقامجیری اداری هبه و سقامجیری کوملایتی و سیاسی هبه لهرمی کردستان او چوار خالا بلای جولانوی نوی نوی و زور گرنگا و بو اما حولی داوه که تک پارتی ویچه تی نای نجیل بر که تک پارتی ویچه تی پیشلی مافی مروفکن که تک پارتی ویچه تی برمکانی دیموکراسی پیشلکن نوی نوی دیگه لفشاری نوخوی حولی داو که لرگای کاملگای نو دولتی شوا فشار لسر پارتی ویچه تی دروز بکن تو سیر که پارتی ویچه تی 8000 لمیجوی 31 سالی رابردوی دروز بونی پرلمانی کردستان 8000 حلب جردنیان دو خستوا بلام او پرسیاره با عرسته حولاتیان و بینرانی عزیزی انارتیش بی آیا هیت زرک باو شوازه استا کاملگای نیو دولتی حتو تسرخت فشاری لپارتی ویچه تی کردوا با اوی حلب جردن انزام بدن نخیر نی کردوا بایا باردوخی استا زور جیوازه یعنی دوین شو برز کاک شهسوار عبدالواحد سروچی جولانه و کمان لطوی تک دا اوی راگیان دو که استا کاملگای نیو دولتی وقت ده سال پیش استا سیر یچتی نکرد یچتی پارتی نکرد تماشا کرنیا بلکو فشار کرد بلکو بریار داد بلکو بلای و گرنگ که بنامکانی دیموکراسی لحریم کردستان بچس پید حال بجاردنی چی پاکو بگرد بکره دست و دستی ده سالات بکره حولاتیانی حریم کردستان خویان سرنوسی خویان دیاری بکرد نه قدری امولاتا لبردستی پارتی ویچتی بی بلاستی بلای ایمش و گرنگ تیتر نه به قدری امولاتا لدست پارتی ویچتی بین پارتی ویچتی لیستا دا کمینه چی سیاسی لحرمی کردستان بایان نیه چار نوسی امولاتا دیاری بکن با عرضوی خویان هر کاتیک مبستیان به حلب جاردن بکن یان حلب جاردن دواب خن یان گرژی لنا لحرمی کردستان دروز بکن یان بر جواندی حولات یان حرمی کردستان بخنه مترسیه و دبی اما کتایی بید نبی چی تر پارتی ویه چه تی گمه با چارنوسی حولات یانو چارنوسی قدری امولات او بکن براستی باشه که که دیسان ده چمون سر او پر سر براستی یعنی نیگرانی ایرانی شه و کوبلاتی که هرمایتی و کوبلاتی که هاوسیل نوع اداره دان و حکمرانی لهرمی کردستان. دزانی که کار زمان نامه بتوانی برو من ناو وردکاری کوبنو که آوا پیوسته برایش که شاسوار عبدالواحد سرچی زولانو که من خوی رنگل دهاتو ولام بداتو و ولامی کمالک وردکاری ناو او کبونوان داتو بلام بگومن یعنی سیر که سیاستی خرابی پارتی ویچتی و سیاستی حزبی پارتی ویچتی دیگه لنگرانی کاملگه نیو دولتی نگرانی ولاتانی دراوسیشی لکو تو سیر که یعنی بردوام حرمی کردستان بردومان کراوه پیشتر یعنی چشه امنی درست کراوه یا خود چشه عبوری درست کراوه بگو من او نگرانیه نه بوا نگرانیه کش با فشل اداردانی پارتی ویچتی بوا وکو گوتم بلای نوی نیو گرنگا استقرار امنی و استقرار عبوری ایما وابیره که نو چون سیاست داب رژین لگل ولاتانی دراوسه و لگل ولاتان کاملگای نیو دولتی لسر اساسی بوجانوی هرمی کردستان بوجانوی عبوری هرمی کردستان با نمونه ما بیره که اینو که چون بتوانین کمپانیای بیانی اینجا اگر کمپانیای ولاتی دراوسش بی رب چشینه
هرمی کردستان بوی بخیرای هرمی کردستان زیاتر ببوجته و دستی کار زیاتر به و او بیکاری او او کمو کورتانی کوا لروی ابوری او هي لهرمی کردستان او کلینانی هي پر بکریته و چون بتوانین سیاست چی ابوری رون شفاف دا برژین که 2000 لبرژوندی حولاتیان هرمی کردستان به امو بیرکینو بلان پارتی وی چتی لبربرژوندی حزبی خویان همو برماکانیان پیشل کردوا یعنی زور زار بنماکانی پیوندی هاوسیتی شان پیشل کردوا دراوسیتی شان پیشل کردوا زور زار کومالک رازگون بون لشوازی اداره دن و لشوازی سیاست کردن نک لگل ناو خو بلکو لگل کومالگای نیو دولتی لگل ولاتانی دراوسیش زور باشه ولا که ودمیست سر پرسی هاو بجاردن که ایتر جورک لرا رای زوری دروس کردوا حتی بو هزا سیاست کنش یعنی بشوی که گشتی براستی بونم لیه که تی دا پرسی ناله صد لسط هاو بجاردن دکره لپرتیش دا پرسی هروا و دجله لگال هال بچردن و دبی بکره. بلام دنیاش دلی یکی تیو پارتی من اگه درک داد تو دبی کوتاه امسال هال بچردن بکره. دم ابزنم جولانوی نوی نه هاول کانی فشار کانی چین لب بابت دا لپال آودا دم ابی دو زنر کانم پیبلی اون دی اوا یعنی بر مبنای معلومات و حسب او گفتو گو نقاشانی که دی بیستن دکره هال بچردن دکره کوتاه امسال وقت زنی اما ل سرتای درش کردنوی تمنی پارلمانی کردن زار زار دژی او درش کردنو بود و با اما بایکوتی پارلمانی کردستان مان کرد ل 6/11/2022 به هیچ شیوک اما نگرایی تو پارلمانی کردستان نه هر نگرایی نو پارلمان هلوست مان هب و موتسو امتیازات و همش تکمان رد کرد و تو هجماری حسابی خومن دخست و فراکسونی نوینوی ل پارلمانی کردستان اما ل پارلمان دیگه لماش ل راگیندنوا و ل ناو شارعی کردی اما فشاری زور من درست کرد و با اوی پارتی چتی ناچار بکرین که حل بجاردن لزوترین ما و انجام بدن دیگه لوا او هولانه اما لروی دبلوماتی لروی نو دولتی و براستی هولی زور زور بونا و بردوام جولانوی نوی نوی خودی سروچی جولانوی نوی نوی برسکاک شاسوار عبدالواحد لحول دابوا لگل نوی نری همو ولاتان اوانی که تل هرمی کردستان نوی نراتیان هی تل عراق بگشتی بالویس خانیان هی نوی نراتیان هی همو من اگه دار کردونتو که اوی پارتی ویشتی دیکن پیشل کاری زقا و پیشل کردنی بنماکانی دیموکراسیا پیشل کردنی مافی مروفا پیشل کردنی مافی هاولاتیانی هرمی کردستان لوی که هاولاتیانی هرمی کردستان مافی خویان که چوار سال زارک نوینری خویان حال بچرند چهار سال داره مطمئنه بدن با کابینه چی حکومت با خویان بریار بدن چه حکمرانیانه که و چه هزک دستلات اگریتا دستو اداره هرمی کردستانه که بلام او پارتی وی چتین بزاری زور نه انهشت و که حال بچردن بکری حال بچردن یعنی دو خست و ترساون ل انجام کنی حال بچردن و نه نه و حال بچردن بکن واشته چی واضحیش و زور زور رونه که پارتی ویچتی لحلب جاردن ده ترسن و تا او دقیقه کم نیش قصه اکم پارتی ویچتی لگل حلب جاردن نبون اگر بخواستی خویان به بلام وکو گوتم براستی فشاره چی ازگر زوری نو دولتی هی استال سر پارتی ویچتی که دلین ام زاره ده به حلب جاردن انزام بدن و نبه به هیچ شویک حلب جاردن دعا بخن باشترین بلگش او بو کام زنین بلاسخار دین و نری نتوی گرت و کن ل انجمنی آسایش ل اوتارک باسی ل وکر اگر پارتی وی چتی امسال حلب جاردن نکن ل وادی خوی حلب جاردن انجام ندن او مطمئنی کامل جینی و دولتی و مطمئنی هاولاتیانی هریمی کردن به تواوی ل دست دادن که اما یکم هوش داری نیه بلام اتوانم بلام وقت دو هوش داری با پارتی وی چتی سیرکری اینجا امرو بالوزی آمریکا که لگال برپرسانی بالای پارتی یه چتی قصه کردوا دوباره تأکیدی لسره و کردو تو که دبی حلب جاردن لمسال انزام بدره هر امر رو روشنامه چی بریتانی بلاوی کردو تو که پارتی یه چتی لجر فشاری نو دولتی دبی امسال حلب جاردن انزام بدن و
لێککەوتەکانیشی لە هەرێمی کوردستان دەبینین دوێنێ سەری سەیر بکە کە ڕۆژی هەینی بوو ئێمە نەمان بینیوە هیچ ڕۆژێکی هەینی کۆبوونەوەی سیاسی لە نێوان هێز و لایەنە سیاسەکان بکرێت دەبینی پارتی وێچەتی لە پەرلەمانی کوردستان بە ڕۆژی هەینی کۆبوونەوەتەوە لەسەر هەڵبژاردن سەردانی لایەنە سیاسیەکانی تریان دەست پێکردووە لەسەر هەڵبژاردن ئەمە هەمووی فشارە هەمووی زەختی کۆمەلگای نێودەوڵەتیەوە پارتی وێچەتی تێگەیشتوون کە ئەگەر هەڵبژاردن لە وادەیەکەوە دیاری کراوە یان ئەگەر هەڵبژاردن لەم ساڵی 2023 ئەنجام نەدان نەک لێککەوتی خراپی ئەبێ بەڵکو قوارەی هەرێمی کوردستانیش ڕەنگە لەدەست بدەن و قوارەی هەرێمی کوردستان بەهۆی سیاسەتی خراپی پارتی وێچەتی و بەهۆی ملنەدان بۆ ئامۆژگارییەکانی کۆمەلگای نێودەوڵەتی بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیدا قوارەی هەرێمی کوردستان بە تەواوی خراوەتە مەترسیەوە و ڕەنگە ئێمە قوارەی هەرێمی کوردستان لەدەست بدەین بەهۆی سیاسەتە خراپەکانی پارتی وێچێتیەوە باشە کاک ئەو فشارانی کۆمەلگای نێودەوڵەتی بەڕاستی شوێنی خۆی گرتووە حەزەری دروست کردووە بۆ دەسەڵات بەگشتی بۆ پارتی بۆ یەکێتی وەکو دوو هێزی دەسەڵاتدار من پێم وایە شوێنی خۆی گرتووە و فشاری زۆر زۆریشی لەسەر دروست کردوون و ئەگەر سەیر بکەیت دوای هاتنی یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا بۆ هەرێمی کوردستان کە هۆشداریەکی زۆر توندی بە پارتی وێچەتیدا پارتی وێچەتی کۆتاییان بەو منافەسە سیاسی یاخود ئەو قەیرانە سیاسی بینی خۆیان کە 8 مانگو بەردەوام بوو هێنا و کوتلەی یەچەتی گەڕاوە ناو حکوومەت و بەشداری کۆبوونەوەکانی حکوومەتی ماوە بەسەرچوو کرد و پارتی وێچەتی دەستیان بە کۆبوونەوەکان کردەوە و دەبینی وەکو گوتم لێککەوتەکانی زۆر بە ئاشکرا دەبینین بە ڕۆژی هەینی کۆبوونەوە دەکەن و بڕیاری شەبەیانیش کۆبوونەوەیەکی تر لە بینی مەکتەبی سیاسی پارتی وێچەتی ئەنجام بدری هەر پەیوەست بە هەڵبژاردنەوەکەوە و دەبینی لە کۆمەڵی خاڵ کە پێشتر پێداگر بوون هەردوولایەن ئێستا هەردوولایەن لەسەر بەشێک لە خاڵەکان تەنازولیان کردووە ئەوە هەمووی بە فشاری کۆمەلگای نێودەوڵەتیە هەمووی بەو هۆشداریانەیە کە ئەمریکا و ئەو وڵاتانەی تر داویانەوە بیرمان نەچێ هەر لە هەفتەی ڕابردوو 13 وڵاتی کاریگەر لە هەرێمی کوردستان کە نوێنەر و قونسوڵخانەیان هەیە نامەیەکی هاوبەشیان داوەتە دەسەڵاتدارانی پارتی وێچێتی تیایدا تاکیدیان کردوتەوە کە دەبێ هەڵبژاردن لەم ساڵ ئەنجام بدرێ و زیانەکانی ئەنجام نەدانی هەڵبژاردنیشیان بۆ ڕوونکردنەوەتەوە یعنی نازانم یەچێتی و پارتی ئەگەر لەمە تێنەگەن ئەگەر لەو پەیامانە تێنەگەن قورس دەبێت باجی ئەنجام نەدانی هەڵبژاردن قورس دەبێت کاوە بێگومان باجی ئەنجام نەدانی هەڵبژاردن قورس دەبێت تەبعاً پارتی وێچەتی بۆچی هەڵبژاردن ناکەن لەبەر ئەوەی دەزانێن باجی ئەنجامدانی هەڵبژاردن قورس دەبێ بەوەی متمانەی هاوڵاتیان لەدەست دەدەن و دەدۆڕێن بەڵام ئەگەر هەڵبژاردن نەکەن دەبێت چاوەڕێی باجی خراپتر بکەن ئەمە بپرسم وەکو چی یانی بۆ نمونە من جملەوە دەبێ بۆ نمونە هەرێمی کوردستان ڕەنگە لەڕووی مەشروع و شەرعیەتەوە بە تەواوی لەدەست بدەین قسەیەکی دروستە ئەمە ڕوودەدا وەکوتم یەکەم قوارەی هەرێمی کوردستان شەرعیەتی نامێنێ و ئیدارە و پەرلەمان و کە بەلای ئێمە ئێستا شەرعیەتی نەماوە لەبەرەوەی ماوە بەسەرچۆ بەڵام لە ڕووی نێودەوڵەتیشەوە هیچ شەرعیەتێکی نامێنێ و ڕەنگە لە دوای ئەوادەیە کۆمەلگای نێودەوڵەتی مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان نەکە بایکۆتی هەرێمی کوردستان کە مامەڵەکانیان لەگەڵ هەرێمی کوردستان لەگەڵ کە دەڵێم هەرێمی کوردستان نەک هاوڵاتیانی هەرێمی کوردستان لەگەڵ ئیدارەی پارتی وێچەتی لەگەڵ دەسەڵاتی پارتی وێچەتی بگۆڕێیان نەیکەن و عێراق کە ئێمە تا ئێستاش بەپێی دەستور بەشێکین لە عێراق هەرێمی کوردستان بەشێکە لە عێراق بە شێوازێکی تر مامەڵە بکە و ڕەنگە مامەڵەیەکی هاوشێوەی مامەڵەیەکی شەرعی لەگەڵ قوارەی هەرێمی کوردستان و هەرێمی کوردستان نەکا و کۆمەڵێک لێککەوتەی تری خراپتریش چاوەڕێکات کە ڕوبەڕووی هەرێمی کوردستان ببنەوە بەداخەوە کە ئێمە وەک هێزی ئۆپۆزیسیۆن و دڵنیاشم هاوڵاتیانی هەرێمی کوردستان
قد خوازیاری اوانین اما خوازیاری اوان که هرمی کردستان ببیتا هرمی چی مدرن بلام با کتای هاتنی ده سلات پارتی و یچتی براسی ده موی او زور زور رون به پارتی و یچتی تواب بونه یعنی پارتی و یچتی نه اتوانن ساک سازی بکن نه هیچ رؤیای چی تری نویان هی با حکمرانی نه اتوانن گوران کاری بکن لسیستمی سیاسی هرمی کردستان نه گوران کاری بکن لپیوندکانیان لگل کاملگای نیو دولتی ولاتان دراست پارتی و یچتی بونه تا دو هزی دستمو با ولاتانی دراوسه و بونه تا دو هزی جیاواز لسر اساسی پرستنی بر جواندی شخصی و بنمالی و حزبی لگل ولاتانی تر معمله کرد بایا دبه هولاتانی هرهی میکرسن دلنیابن که تواب بونه پارتی و یچتی و نتوانن لما زیادتر اوی کردویانه نتوانن لما زیادتر بیکن بایا براستی دبه اما خومن حولاتیان هرمی کردستان بیر لچاره سر کنو چاره سر چیه؟ چاره سر کتای هنان با حکم پارتی و یچتی و گورین پارتی و یچتی و هنان خواروی پارتی و یچتی لده سلات باشه که که یکی لو مبررانی که است باز دکره او گرفته لنوان که تیو پارتی دا که گرفته قانونی نو که خواهی نماجی پیدا کن با نمونه مسئله پیکاتا کن بابتی دنگ دا که دوتری لسر اوانی دیکر رنگه هندگ لرکوتن هبه ایسته هیچ مبرر و هیچ اشکالیتی که قانونی هی بو انجام دانی حال بجاردن همو اوانی که داوای دکن دا یکتر با آسانی لپرلمان دا نکره اما انا براستی با حفته یک و دو حفته یک لایی بنو اگر نیت هبه پارتی و چطی راست نکن راست گونین اوی دلیل بیانو هنانو بو انجام ندانی حال بجاردن و ترسیان لا حل بجاردن اگر نه یعنی زور زور رونه خویان دلین ایما لسر یاساکا سطانواتی گیشتون تر ریکوتن چون لسر یاساکا گیشتون تر ریکوتن لسر پیکاتکان چشیان هی ایخو اوان خویان هنان بو نتوی گرتوکان برد لحولیر گوتیان ایو ورن حلی چی وسط من بو دابنین بو ایما بگین ریکوتن و ایما لسر تار سرکی ایوا ریک کوین و لسر پیشنهارکی ایوا ریک کوین نتوی گرتوکان لماوی سه روز دوای اوی که پارتی و چتی داوای لیکرد تار سری چاندانا و لسر کرسی کوتاکان و لسر نونراتی کوتاکان پیشنهاری چی دا با پارلمانو دای با پارتی و چتی دوای با پارتی و چتی هر دو چیان ناراضی بونی خویان در بری لسر پیشنهارکی نتوی گرتوکان ای خویان داوای نکرد بو یعنی لچوی دنیای تو داوای لحیزه چی تر بکی وکو ناو بجیوان بیهنی پی بلای که که وره حلی چی وسطم بودانه با تارسری ام کشه او لعنه بیت حلی چی وسط دابنه تارسری بدوزه تو هر دو لعنیان قبولی تارسری کنکن که وات هر دو لعنیان نیتین نبوا با تارسر و هر دو لعنیان لرکوتنین براستی اگر نه اما پیمان اما يعني حزكم بزاني او ريكوت نشيكا او ردكار يعني كلا سياسي هل بجاردن كراوا او پیش همو کس پیش نياري فراكسوني نوينوه بو لپرلماني كردستان لكوتاي سالي 2021 يعني اما پروژيك من دا با سروكاتي پرلمان و دا من با همو فراكسونه كان اما داواي فراباز نيمان كر اما داواي حل من كر بو کرسی پیکات کن. اما دعای آومن کرد که توماری دنگدرانی بغداد بکار بینده. اما دعای آومن کرد که یان کمیسیونی بغداد ام حلب جاردن انجام بدات یان کمیسیونی چی نوی دروز بکرد که نوی نراتی همه حوالات یعنی هرمی کردستان بکنک تنها نوی نراتی تن حزبی چی داری کلاب کات لهرمی کردستان. کاملا کرد کاری تر که پیوندی با حلب جاردن و هیکا پیوندی با توماری دنگدرانو با سزلی ناخبین و هی لهرمی کردستان که پیوست توماری دنگدرانی عراق بکار بهندره تو کاملا کرده کاری تر ایما پیش نیاد من کرد سرطا پروژه ایما بوا دواتر پروژه چی هاو بشی تیدا گلالا بوا دواتر پروژه تریش هاتو تنوی باش اگر همو لین متفقن لسر اوا فرمون پیش نیارکی نتوی گرتو کانیش قبول بکن کشی کرسی پیکات کنش کوتای پیبینن اگر ایوا مبستان حال بجاردن انجام بده اگر ایوا بدوای برجاوندی حزبی کنی خودتان و نگرن اگر پارتی و یچتی نترسن لا انجام دانی حال بجاردن باشه که زور جار و قصیده کن ترس هیل حال بجاردن
بۆچی ترسێ؟ پارتی یەکێتی لە چی ترسن؟ پارتی یەکێتی لەوە ترسن کە دەسەڵات لەدەست بدەن. وەک وتم ئێستا وەکو جاران نییە کە بە ئارەزووی خۆیان بتوانن پێشێلکاری بکەن. ئەم جارە ئەم هەڵبژاردنە کۆمەڵگای نێودەوڵەتی بەهێزەوە هاتۆتە سەر خەت و چاودێری سڕی هەڵبژاردنەکانەکە و سەرپەرشتی هەڵبژاردنەکانەکە UN کۆمەڵگای نێودەوڵەتی وڵاتانی کاریگەر لە ناوچەکە بە تەواوی چاودێری ئەو هەڵبژاردنە ئەکەن و پارتی و یەکێتی دەزانن لەبەرەوەی لە چەند ساڵی ڕابردوو درۆیان لەگەڵ هاوڵاتیان کردووە متمانەی هاوڵاتیانیان لەدەست داوە و لەلایەکیشەوە لەبەر کۆمەڵگای نێودەوڵەتی ناتوانن تەزویر بکەن و نەتایجی هەڵبژاردن بگۆڕن و دەزانن هاوڵاتیانی هەرێمی کوردستان لەبەرەوەی درۆیان لەگەڵ کردوون لەبەرەوەی بەڵێنەکانیان جێبەجێ نەکردووە لەبەرەوەی فەشەلیان هێناوە لە ئیدارەدان و حکومڕانی لە هەرێمی کوردستان هاوڵاتیان ئەم جارە تۆڵەیان لێکەنەوە و دەنجیان پێنادەن و دەدۆڕێن لە هەڵبژاردنەکەن متمانەی هاوڵاتیانیان لەدەست داوە بۆیە دەترسن چونکە دەزانن ئەم جارە پارتی و یەکێتی کۆتایی حکومڕانیان دەبێ ئینشاءاللە و حکومڕانی لەدەست دەدەن تای پارتی و یەکێتی تای نەمانە لە دەسەڵات تای کۆتایی هاتنە بە حکومڕانی خراپی 32 ساڵی ڕابردووی پارتی و یەکێتی بۆیە دەترسن بۆیە نانەوێت هەڵبژاردن ئەنجام بدەن بۆیە دوایە خەن بۆیە بیان و مبەڕیری بێمانە دەبیننەوە دەدۆزنەوە بۆ ئەوی هەڵبژاردن ئەنجام نەدەن پێتان وایە دۆخی ئێوە وەکو جوڵانەوەی نەوەی باش دەبێ؟ ئەگەر هەڵبژاردن ئەنجام ئێمە قەنەعەتمان وایە چونکە پێمان وایە بەڵێ پێمان وایە دۆخی نەوەی نوێ لە ئێستادا زۆر زۆر باشە لەبەرەوەی متمانەی توانی و یەتی لە چەند ساڵی ڕابردوو متمانەی زۆری جەماوەری هەرێمی کوردستان بەدەست بێنێ لەبەرەوەی لە سەرەتای دروستبوونی جوڵانەوەکەوە ئێمە هێزێکی ڕاستگۆ بووین لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان درۆمان لەگەڵ خەڵک نەکردووە هەڵوێستەکانمان هەڵوێستی ڕوون بوون دژی سیاسەت و ئیدارەدانی پارتی و یەکێتی بووین ئێمە نەکەوتوونەتە ژێر هەژمون و ژێر تەأسیراتی پارتی و یەکێتی ئێمە نەچوینەتە ناو حکومەتی پارتی و یەکێتی ئێمە پۆستمان نە لێرە نە لە بەغدا وەرنەگرتووە بەڵکو ئامانجمان ئەوە بووە کە بە هەموو شێوەیەك فشار لە پارتی و یەکێتی بکەین ئەو پرۆژانەی کە لە بەرژەوەندی هاوڵاتیانی هەرێمی کوردستانن ئەمە جێبەجێ بکرێ ئێمە لە شەقام بووین لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ڕاگەیاندن ئەوەی پێمان کرابێ هاوڵاتیانمان وشار کردوتەوە ڕێی عاممان دروست کردووە لەسەر خراپەکاریەکانی پارتی و یەکێتی ئیدارەدانی فاشلی پارتی و یەکێتی لە ڕووی کۆمەڵگای نێودەوڵەتیەوە ئێمە بەردەوام ئیشمان لەسەرەوە کردووە کە کۆمەڵگای نێودەوڵەتی تێبگەینین کە پارتی و یەکێتی چەندە ستەمیان لە هاوڵاتیانی هەرێمی کوردستان کردووە چۆن گەندەڵیان کردووە و چۆن حکومڕانیان بەکارهێناوە بۆ بەرژەوەندی حزبی و بنەماڵەی و شەخسی خۆیان چۆن خەڵکیان برسی کردووە چۆن موچەی خەڵک نادەن چۆن پارەی داهاتی ناوەخۆ و داهاتی گومرگەکان و داهاتی نەوت دەدزن چۆن بەسەر خۆیان دابەش یەکەن چۆن لە دەرەوە بازرگانی دەکەن چۆن پارە سپی یەکەنەوە دەینێرنە دەرەوە نایدەن بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمە هەموو خەڵکمان ئاگادار کردوتەوە قەنەعەتمان وایە ئێمە هێزێکی ڕاستگۆ بووین لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆیە هاوڵاتیانی هەرێمی کوردستان متمانەی زیاتریان بە جوڵانەوەی نەوەی نوێ کردووە و بەڵێنش بە هاوڵاتیان دەدەین کە ئێمە هێزێکی ڕاستگۆ دەبین لەگەڵیان و لەگەڵ لەسەر ئەو بەڵێن و پەیمانانە دەبین کە لە ڕابردوو داومانەوە لە ئێستاش دەدەین و لە داهاتوو ئینشاءاللە ئەگەر بڕۆینە حکومڕانی جێبەجێ دەکەیت زۆر باشە کاکاوە ئەمە دەکەمە دواپرسیار هەرچەندە پێشتر باست کردیانی کە دواخستنی هەڵبژاردن ڕەنگە کارەسات بە شوێن خۆیدا بێنێ بەڵام لە گریمانەی درێژکردنەوەی تەمەنی پەرلەماندا جارێکی دیکە مەبەستم جوڵانەوەی نەوەی نوێ هەڵوێستی چی دەبێ؟ هەم فراکسیۆنەوەکەی هەم جوڵانەوەکە بێگومان ئێمە هەڵوێستی زۆر زۆر تۆندمانە بێ و بە هیچ شێوەیە قبولی ناکەین کە پارتی و یەکێتی بە ئارەزووی خۆیان یاری بە چارەنووسی ئەو میلەتەوە بکەن وەکو پێشترش ڕامانگەیان ئیتر تەواو بوو چیتر قەدەری ئەم وڵاتە نادەینە دەستی پارتی و یەکێتی بە کەیفی خۆیان مامەڵە و سەودایە و پێوە بکەن لە بەرژەوەندی خۆیان و حزبەکانیان و لە پاڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمە هەڵوێستی تۆندمانە بێ و فشاری
مدني و جماوري فراوان اكين و فشاري اعلامي جاواز دكين و فشاري ترشمان لري كومالغاي نيو دولتي و لري دوستكان منو لري او دولتاني كاريگريان هي لسر هرمي كردستان و تأثيريان هي و پيان و گرنگ كهرمي كردستان ما فكاني مروفي تدا پارز راو بي و ما في ازادي را دربريني تدا پارز راو بي و ما في دنگداني هاولاتيانو دربريني ارادي هاولاتيانيشي تدا پارز راو بي اما لهمو رويا كوا فشار اكين و هلوستي توند انوينين و ناكري نابي پارتي ويچتي تيتر و كووتم ياري با ترنوسي هاولاتياني هرمي كردستان و هرمي كردستان اوبكن زور سپاس بو كاو عبد القادر سروشي فراكسيوني نوينو لخولي بنجمي برلماني كردستان سپاس تكم كا امشو ميواني تاو تيوبو ادازاني نافتي سپاس بو ايوش تا برنامه هديكا هرشاد